سلاوتان لێ بێوم کاتتان باش. ماوەی سێ ڕۆژە پەیکەرێک بۆ هونەرمەندی کۆمیدیا هادی مەحموود دروست کرا کە ناسرا بوو بە عەریف حەمەتاڵ لەلایەن پەیکەرساز عومەر جەمیلەوە. جامە لەلایەن زۆرێک لە هاوڵاتیانەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە باس و خواستی جیاوازی لێ دەکراوە، زۆریش ڕەخنە لە پەیکەرسازەکە گیرا. جا من بۆم مەبەستە پەیکەرسازەکە خۆیم لەگەڵایە. کاک عومەرم لەگەڵە. کاک عومەر سڵاوت لێ بێم کاتت باش. دەمانەوە قسە لەسەرەوە بکەین کە هاوڵاتێکی زۆر، خەڵکێکی زۆر لە شاری سلێمانی و لە دەرەوەی سلێمانیش ڕەخنەی زۆریان لەم پەیکەرە گرت. من دەمێت سەرەتا لەمەوە باس بکەین، بیرۆکەی ئەم پەیکەرە لە چێوە دروست بووە؟ چۆن ئەم شوێنەتان بۆ هەڵبژار؟ دەستخۆشتان لێ یەکەم. دیارە ئەم پەیکەرە بابەتێکە لە ژیانی هونەرمەندی کۆچکردو هادی مەحموود کە بابەتەکە لەژێر ناونیشانی عەریف حەمەتاڵ. دیارە ئەم ڕۆڵە لە درامای گەردەلوولا زیاتر ڕۆڵی بەرچاوی بینی. لە ڕاستیە کارکردن لەسەر ئەم کەسایەتیە لەو ڕۆڵەیە ئەگەڕێتەوە بۆ بیرۆکەی بەڕێز کاک زاهیری کریمەڕەش، سەرمایەداری دیاری ئەم شارە، و هەڵبژاردنی شوێنەکەش وەک ئێرە یەکێکە لە مۆڵکەکانی بەڕێز کاک زاهیری کریمەڕەش. هەڵبەت دوای ئەوەی کە ئاگاداری کردم کە پەیکەرێک بۆ عەریف حەمەتاڵ بە ئەمە ڕوون بێت لای خەڵک، پەیکەرێک بۆ عەریف حەمەتاڵ، پێی نەوتم بۆ هادی مەحموود، وتم بۆ عەریف حەمەتاڵ. وتی من پێم باشە ئەو ڕۆڵە هەر بمێنێتەوە لە ڕێی کارێکەوە. بۆیە کارەکەی ئێمە جانبێکی ڕۆڵێکی بابەتی وەرگرت، بوو بە یەکێک لە ئەو ڕووداوانەی کە لە ژیانی هونەرمەندی کۆچکردو کە هادی مەحموودە ڕوویدا بوو. بۆیە بە خۆشحاڵیەوە منیش دەستم کرد بە کارەکە. پاش دانانی دیار بوو لە چەند گۆشە نیگایەکەوە وێنەیەکی خراپی گیرا بوو. کارەکە وەک ئەبینن ئێستا لە بەردەستمانایە و هێندەش بەرز نییە تا نەتوانیم. ئێمە کارەکەمان بە جۆرێ کردووەکە لە تەنیشتی دانیشی، بۆیە پشتە سوور بە ئەو هەڵوێستی ئەو هونەرمەندانەی کە هاوڕێمن و ئەو هونەرمەندانەی کە نایەن ناسم و کارەکەیان بینیوە و ئەو چینە ڕۆشنبیرەی کە لە ناو کۆمەڵگایە هەیە، دڵخۆشیان کردم کە کارەکە زۆر وردەکاری تیا کراوە. من وەک ئەڵێم پشتە سوورم بەوەی کە کارەکەم زۆر بە وردی کردووە. مادەماتی دەسەرباسیەوەی کە زۆر کەسێک پشگیریان لێکردیت و دەستخۆشیان لێکردیت، لەمان کاتیشدا کۆمەڵی خەڵک لە تۆڕە کۆمەڵەتەکان خۆشە دڵنیام کە بیستوتە و بەرچاوی شکەوتووە کە ڕەخنیان لێ دەگریان و بەس لە عەریف حەمەتاڵ ناچێت. ئێوە قسەتان چی؟ هەڵبەت یەکێک لەو خاڵانەی کە منی دڵخۆش کرد ئەوە بوو کارەکەم بوو بە جێی باسوخواستی دوو چین. چینێکیان چینی مسەقەفین و ڕۆشنبیران و هونەردۆستان و هونەرمەندان بوو، چینێکیش چینێک بوو کە بەدەر بوو لەو بوارە. من پێم خۆش نییە بە شێوازێکی سووک، یعنی شێوازێکی کەم باسیان کەم، بەڵام ئەوان هەر ئەوان دەیان نەبینی کە ئەیان وت، هەر ئەوان دەیان نەبینی کە ئەیان نووسی. بۆیە کارەکە تەنێکی یان کارەکتەرێکە لە بەردەسایە، یعنی بە ئاسانی ئەتوانرێ ببینرێ. خۆت ئەوەی کە ئەیبینیت ئێستا ئەگەر جوابی ئەو کەسانە بدەیتەوە، خۆت تەسەور ئەوە یعنی با بڵێین سەد لە سەد هەوڵت داوە کارەکتەری عەریف حەمەتاڵ بکەیتەوە؟ بەدڵنیاییەوە. من کارەکە وەک ئەڵێم، یعنی من با خۆم نەبم بە حەکەمی ناوبژیوانی کاری خۆم، من لە ڕێگەی زۆرێک لە هونەرمەندان و لە ڕێگەی زۆرێک لە ڕۆشنبیران بۆ زانیاریتان هیچ کارێکم زیاد لە 50-60 کارم لەم گوزەرەیە هەیە کە بە سپۆنسەری بەڕێز کاک زاهیری کریمەڕەش بووە. هیچ کارێکم هێندەی ئەم کارە لە لایەن ڕۆشنبیران و هونەرمەندانەوە پشتگیری نەکراوم. بۆیە بەڵێ کارەکە زۆر بە وردی کارم تێدەکردووە. باسی دەم و چاوی بکەین، باسی قیافە و جلوبەرگی بکەین،
اگر راست و نیکت پی بله سر چی و نیک تو زیادتر امیانیت ام پیکرت درست کرده و. بله حال بات کار که اما لیکی اگر جولکانی درامای گردلوله فیسیان شبیه او جولای دمچای منور کرد بایا امانوی صد لصد اما او رولی علی فحمتال برجسته کن بایا او وینایی که صد لصد کارمان لسر کرد با ام پیکری عارف حمتال ام جولای بوکا لیکی اگر مشهد کانی دراما کیا هبو تم خوشا همو کسی اگه ببینه ایتون بم جلس سربازیه و لسر امیانه درستید کردو تو نگوی که بجلیشی مدنی و یا حولاتی که آسایی که پی کرده که تو کارکتری عریف حمطال بجلی سربازیه و کردو بدل نیایی و اما وکوتم اما پی کری عریف حمطال ما کردو عریف حمطال بو بیروکایی که برایس که اگزایری کری من رشای بوا ویستویتی ایویت نگ ویستویتی ایویت نازناو او رولی برایس هادی محمود که لدرامای گردلو لها بو با رول بینین لکارکتری عریف حمطالا بمینه توا بویا للای که اگزایرو و منیش که کارکم کردوا ام کارا کاری که بابتیا کارکا که جي اوياك خلق قصيلة سربكا وجي اوياك روشن بيران يجلس خوشيم ليوكن هزناك اي اوياك خلق رخني ليا دغرن كا بوي اناش تيش كدر كي بلا ما رو برو بي لخوي دچت من بيم خوشا اوياك روجل الروجان كومنتي كي نسيوا بيم خوشا نزيكا وكارك ببينه بوي صد لصد كارك ببينه من ليرو علم هيك لو گلیمه ل یکی گلو روزنامه نوسانی که لگوشن گه یکی خرابه و من که گرت بو دای نابو ولی گل آورش افکتی که خرابی آبو با من که او انجا دای نابو ل سوشال میڈیا اما ام کار زیاتر ام ویانه زیاتر بلا بو بو جا وقت وقت پیم خوشه همو تاکی که پی خوشه بیاد لنزیک و کار که ببینه بوی اور دکاریانه او شبیه ببینه که عارف حمد الله هی بودش. اما چنام کار تو و ماوی چنی پیچون پی کرد؟ کار لام گذره و کوتم زیاد ل 56 کار میه با سپانسری که گذاری کریم راش و ام کارش نزیکی دو مانگی پیچو برداوم کارم تدا کرد و اما اوش بلم ام گذره ام شوینه ابید با یکی اگل شوینه تایبتکانی شهر سلیمانی که میجو کلتوری شهر سلیمانی تیا زینو اکریتا و من باوی که زایر پیر راگیانوم حتاوکو نوروزی سالی دهاتو ام گذره تو ایبینی ابید با شوینه که جوانی شهر سلیمانی که کلتور و میجو شهر سلیمانی هموی لیره رنگیاتا باشد چی دیه باوانی که رخنیان لگدی؟ من دست خوشیان لیه که مالوت همو کاری که اکری رخنی لگلا بر رنگا پشت استور که با کاری ده هاتو دست خوشیان لیه کم لیه که اگلو تگانی که اگزایره و تی اما امتحانی وینه من نکرد و تا خلق ونیا درجه من بودانی اما چند لچن بیند اما بابت یک من کردو رول یک منی ناو اما نه بمینه تا اگزایر خواهی بینیوی توی دست خوشی نکرد؟ به تأکید که اگزایر یکی که لو کسانی که پشتو پنامه که با دهاتو کاری زیادتر بکن باشه که عمر خود اگر حقیبه تیه لسایت چند دی بوی که تاوتوانی تا کارکتر و اولی وینه عارف حمطال بابلم کی بپکن حال بعد من ناتوام به درجه یعنی به نمره بم بخوم بلام اوی که توانی بیتم کارم تیدا کردو پاشان پشانی چندین هنرمندم دا هر بو زانیاریت هر لأسنای کار کردنا ده هنرمندم حال بجار للای خوام کلا توری کمالایتی فیسبوک ولا مسنجر و من وینم بو ناردون پیش او قلبی کم بو یا ناردون متوا هر لو کاتیا که ایش متیا کرد لکوی ده هنرمند حود هنرمندیان دست خوشیان لیه کردم سی هنرمندیان تیبینیان هبو کتا پرسیارم کاری دهاتو چی دهاتو؟ کاری دهاتوم هر لیره با که اگزایری کریم راش هشت پیکره این آوکانی بود؟ یکی اگلو انا هنرمندی کومیدیا و شانوکار مایر حسن
برس احمد جولا كاك جزاي ساس البهمان وكو بيكر كاك مصطفى وزياتر مصطفى احمد نا ام كاراني دهاتو بيكري بارزم بيكلا بروي يكلا بينا كان كاك زاير ودان البته من بو كاك زاير بو برس دكتور طهاش كا ايش چنكاري كي بيوتو ميكلا وانا كا استكاري تي كم بيكري شهيد ملا عليا كا بخوش حاليه ولا دهاتو ده توی کنیزیکا او کارش تا آبید.